لە دەرسی ئەمشەومان لە بابەتی فقیە باس لەوە دەکەین کۆمەڵێک کات و سات هەیە نەهی هاتووە کە ئێمە نوێژی تیا بکەین، بۆیە دەبێ ئاگادار بین. ئەو کاتانەش سێ کاتن کە لە فەرموودەیە هاتووە، لەو کاتانە نەهی کردووە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم نوێژەکانمان بکەین بە بەسپێی نافیلەیە نوێژە سوننەتەکان. و کام سوننەت؟ ئەو سوننەتانەی کەوا مطلقە، ئەو سوننەتانەی کەوا مطلقە نەک مقەیەد بێ بە بڵین سەبەبێکەوە. ئێستا دین تەفسیری پێدەین. و لەو کات و ساتەش پێغەمبەری خوا صلی الله علیه وسلم سێ کاتێ نەهی کردووە کەوا ئێمە جەنازەکانمان مردووەکانمان بنێژین. دەفەرمێ وأوقات النهي عن النوافل المطلقة، ئەو کاتانی کەوا نەهی لەسەر کراوە ئەو سوننەتانە کە جێبەجێ بکرێن، نوێژ بکرێت، نوێژی سوننەت لەو کات و ساتانە دروست نییە. من الفجر إلى أن ترتفع الشمس قيد رمح، کاتێک خۆر هەڵدێت هەتاکو ئەو کاتەی کەوا ڕمێک خۆر بەرزەبێتەوە. فەرمووی من الفجر إلى أن ترتفع الشمس، یعنی لە فەجرەوە دوای ئەوەی کە نوێژت کرد، نوێژی بەیانی بانگیدا لێبوویتەوە لە نوێژ، نوێژە فەرزەکە ئیتر سوننەت نییە هەتاکو خۆر هەڵدێت، ئللا مەگەر کۆمەڵێ سوننەت هەیە سەبەبیە، هۆکاری هەیە. بۆ نمونە تۆ ڕۆی دەست نوێژەگریت، ئەتوانی لەو کاتانە بیکەی چونکە سەبەب هەیە. بۆ نمونە تۆ دێتە ناو مزگەوت لە بین بانگی بەیانیە تا خۆر هەڵدێ، با بڵێن سەعات 6 دێتە ناو مزگەوت، شەشی بەیانی. ئەو کاتە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمێ هەر کەس لە ئێوە هاتە ناو مزگەوت با دوو ڕکات سوننەت کە بەر لەوەی دابنشێت. ئەمانە سەبەبین لە هەموو کاتێک ئاکرێت، بەڵام ئەو سوننەتانەی کەوا مطلقە ڕەهایە لەم سێ کاتەیە ناکرێت، لەم سێ کاتەیە ناکرێت. من الفجر، لە فەجری بەیانیەوە تاکو أن ترتفع الشمس، هەتا خۆر هەڵدێت. کە خۆر سەرەتای خۆر دەرچوو نوێژ ناکەیت هەتاکو بە ئەندازەی ڕمێک خۆر بەرزەبێتەوە، تقریبا مەتر و نیوێکەکە بە پێوانە. ئەمما بە دقە تقریبا چارەک بۆ 20 دقاکات، چارەک بۆ 20 دقە چاوەڕێکی خۆر هەستا ئەو جا بۆتەیە نوێژی سوننەت بکەیت. ئەمە کاتی یەکەم. و لەو کاتەشە جەنازە هەبوو، مردوویەکمانە بوو، لەو کاتەیە ناینێژین. ئەها تازە خۆر دەرەچێت، نا ئەتا 20 دقە چاوەڕێکین خۆر تەواو تۆزێ بەرزەوە بوو، ئەوجا مردۆکەمان ئەنێژین. ومن صلاة العصر إلى الغروب، لەبین نوێژی عەسر و بۆ خۆر هەڵات، خۆر ئاوابوون. ئەم کاتەش دروست نییە نوێژی سوننەتە بکرێ. دوای ئەوەی کە نوێژی عەسرمان کرد نوێژی سوننەت ناکەین، طبعا ئەمەش لای جمهوری زانایان هەتاکو غروبی قورسی بڵین خۆرەکە ئەبێت ئاوا بێتەوە، ئەو کاتە بۆت هەیە نوێژکەیت. ومن قيام الشمس في كبد السماء إلى أن تزول، كبد السماء يعني وسط السماء. وكاتي سيم كاتي خور دێتە ناوەڕاستی ئاسمان، ئەمە کەیە نیمەڕوانە کە هاتە ناوەڕاستی ئاسمان إلى أن تزول. طبعا ئەگەر نیمەڕوان دیقەت دەن خۆر کە دێتە ناوەڕاستی ئاسمان تقریبا چارەگە 20 دقیقە پێش بانگی نیمەڕۆیە، ئەو کاتە خۆر دێتە ناوەڕاست. إلى أن تزول، دوای ئەوە خۆر ئەشکێتەوە، کە خۆر شکایەوە بانگە درێت. إلى أن تزول کەواتە چارەگێ 20 دقیقە پێش بانگی نیمەڕۆ، ئەلەو کاتەشە دروست نییە سنت بکرێ. والله أعلم. ئەم سێ کاتە ئاگادار بن. دێنە سەر باب صلاة الجماعة والإمامة. نوێژی جەماعەت ئایا سنەتە فەرزە چییە؟ قەولی ڕاجح نوێژی جەماعەت فەرض عەینە، چونکە هەندێک لە زانایان فەرموویانە سنەتێکی مؤکدەیە و هەندێک گوتویانە فەرضی کیفاییە. لە مەذهەبی شافعی ئەڵێ فەرضی کیفاییە، بەڵام زۆرینەی زانایانە فەرموون سنەتێکی مؤکدەیە. و قول راجح ئەوەیە کە فەرض عەین بێ للصلوات الخمس على الرجال حضرا وسفرا. پیاوان ئەوانەی کە ئامادەن، واتە لە شاری خۆیانن، لە سەفەر نین. ئینسان کە چووە سەفەر. خیلافێ لە بەینی زانایان ئایا ئامادەی نوێژی جەماعەت بێ یان لە شوێنی خۆیان بیکا؟ ئەتوانی لە شوێنی خۆت بیکەی، ئەتوانی بڕۆی بۆ جەماعەت، مەجالی تایە. بەڵام لە ماڵی خۆت بووی گوێت لە بانگە و نایی بۆ مزگەوت تاوانباری، تاوانباری فەرض و عەینە. دەبێ هەموو مسلمانێک بالغ و عاقڵ ئەبێ ئامادەی نوێژی جەماعەت بێت، دەبێ ئامادەی نوێژی جەماعەت بێ. مناڵ کە بالغ نەبووە مەنعی کەین لە مزگەوت نا، دێنینی لەگەڵ خۆمانە فێرێکەین. بەڵام بەداخەوە لە مزگەوت لای ئێمە زۆر جار مناڵەکان بەڕەڵا کراون، بە تایبەت لێرە. ڕەنگە 6-7 مزگەوتم کردبێ وەکو خوتبە و وتار و لە چەند شوێنە خوتبەمان داوە لە ماوەی 15 ساڵە بێ تقریبا. ئەوەی کە لێرە بینیمە لە مناڵان لە شوێنتر نەمبینیە. مناڵەکان زۆر هارن بەڕاستی، بەڵام ئێمە دەریان ناکەین، چونکە خوای تەعالا فەرمی وما أنا بطارد المؤمنین، مناڵ دەرناکەینە دەرەوە. بەڵام باوکان و دایکانش دەبێ یارمەتیمان بن بەڕاستی. مناڵ دێ لە ناو مزگەوت ئاوەڕشێن، هەر لێ یەئجوج و ماجوج نە، حەزیان لە ئاوە، نازانم چییە ئەم هەموو ئاوڕاکێشانە و مناڵ هار و لە دەرەوە. وەلحاصل پێویستیان بە دەستگرتنە بەڕاستی. من لێرە ئیمامەتیەکەم زۆر جار واللهی ئەڵێم یەکێکەمە پێشەوە چمە دەوە بەس خەریک مناڵەکان بم، ئای تەسیر لە ئێمەشەکە. بۆیە ڕەحمەتی خواتان لێبێت، هەر کەسێ مناڵی دێ بۆ مزگەوت یاخوا بە خێر بێ بان چاومان خزمەتیان ناکەین، بەڵام لەگەڵ ئەوە شایە بە نەسیحەت بکرێن، ئامۆژگاری بکرێن، باوکەکە بێنێتە تە خۆی، هەر لە تە خۆم دایانم. بۆیە مناڵە تا چاوەکاتەوە ئینشاڵڵا عاقڵە بێ و تۆزێ گەورە بێ و ئەفامێ ئینشاڵڵا. دەفەرمێ فرض عین للصلوات الخمس على الرجال، لەسەر پیاوان فەرزە، ئافرەتان نوێژی جەماعەتیان لەسەر واجب نییە و فەرز نییە. بۆچی نوێژی جەماعەت فەرزە؟ خوای تەعالا وەحی دەنێرێ بۆ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دە کاتی جەنگە، لە کاتی شەڕایە، دەفەرمێ فإذا كنت فيهم فأقمت لهم الصلاة فلتقم طائفة منهم معك. ئەی محەممەد صلی الله عليه وسلم کاتێک بانگەدا و ئامادەی نوێژی جەماعەت بن، با کۆمەڵە لە ئێوە نوێژی جەماعەت بکات. سەڵاتی خەوف کە ترسە هەمووی تۆپ و تیارە لە ناو شەڕای لە ناو مەدانی جەنگای، خوای تەعالا نەی فەرموودەی بڕۆن بۆ خۆتان پاڵی لێدەنەوە، لە کاتی جەنگای دەبێت نوێژی جەماعەت بکەی. ئەمە تۆ لە ناو جەنگای لە شەڕای، ئێگەر لە خۆشیابی ئاوا لە ئەمانابی، کەواتە ئەولاترە دەبێ ئامادەی نوێژی جەماعەت بیت. كما قال النبي صلى الله عليه وسلم دەفەرمێ لقد هممت أن آمر بالصلاة فتقام. دەفەرمێ جاری وایە خەیاڵم بۆ دێ بیرەکەمەوە یەکێ بکەم بە ئیمام، خۆم ئیمامەتی نەکەم ئەو ڕۆژە. ثم آمر یان ثم آمر رجلا يؤم الناس، پیاوێکەکەم بە ئیمام تۆ ئیمامەتی کە من ئەچم بۆ مەوزوعێک بۆ مهمەیەک. ثم أنطلق، با بزانین مهمەکە چییە. أنطلق برجال معهم حزم من حطب إلى قوم لا يشهدون الصلاة. پیاوانێک لەگەڵ خۆمە بەم داریانە دەمێ لەگەڵ خۆمە بەسەر ئەو ماڵانە ئەسوڕینەوە کەوا پیاوەکانیان نایەن بۆ نوێژی جەماعەت، نایەن ئامادەی نوێژی جەماعەت بن. فأحرق عليهم بيوتهم بالنار، ماڵەکانیان بەسەرە ئەسووتێنم. بەڵام ئەوەی کەوا منعمەکە دووشتە، یەکەم ئافرەت و مناڵی تایە بۆیە ئەو ماڵە ناسووتێنم. دووەم چونکە کەس بۆی نییە خەڵک عەزابدا بە ئاگر ئیلا ڕەب النار. بەڵام ئەوەی منی منع کردووە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ ئەوە منی منع کردووە. یعنی چی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ من یەکێ بکەم بە ئیمام و دەرچم بەسەر ئەو ماڵانە بگەڕێم پیاوەکانیان لە ژووری ماڵ پایان ڕاکشاوە نایەن بۆ نوێژی جەماعەت و بەبێ ئەوەی عوزرێکیان شەبێن، نە نەخۆشە نە عەمەلیاتی کردووە نە ئیشێکی هەیە، لە ماڵ دانیشتووە بە دیار تەلەفیزۆن و ئەنتەرنێت و مۆبایل و هیچ عوزرێکی نییە. نەفەرمێ زۆر جار ئەو خەیاڵم بۆ دێ بڕۆم ماڵەکانیان بەسەرا بسووتێنم بیڕوخێنم. کاتە نوێژی جەماعەت واجبە براکانم، با کەمتەرخەمی لێ نەکەین. فەرمووین وأقلها إمام ومأموم، بە دوو کەس نوێژی جەماعەت ئەکرێت، دوو کەس ئامادە بوون ئەتوانین نوێژی جەماعەت بکەین. ئەوەی یەکەمیان ئیمام، ئەوەی مەئموم، ئەوەی پشتی، ئەمە ئیجماعا، بۆیە. ئیجماعەن ئەتوانی ان شاء اللە بە دوو کەس ئیمامەتی و نوێژی جەماعەت بکرێت. وکلما کان اکثر فهو احب الی اللە نوێژی جەماعەت چەنێ قەرەباڵغ بێ چەنێ خەڵکەکەی زۆر بێ ئەوەنە پاداشتی ئامادەبووان زۆرترە پاداشتەکەیان زۆرترە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕۆژێکیان ئوبەی دەگێڕێتەوە دەفەرمێ صلى بنا رسول الله صلى الله عليه وسلم يوما الصبح ڕۆژێکیان نوێژی بەیانی کرد بە جەماعەت و ئاوڕی دایەوە چەند کەسانێکی نەبینی لە نوێژی جەماعەتی بەیانی فقال أشاهد فلان فلانە کەس کوا وتیان دیار نییە قالوا لا قال أشاهد فلان ئەرێ فلانە کەس وتیان دیار نییە قال إن هاتين الصلاتين أثقل الصلوات على المنافقين فەرمووی ئەم دوو نوێژە نوێژی بەیانی و نوێژی عیشا قورسترین نوێژە لەسەر ئینسانی منافق بۆ ئەوەی ئامادە نەبێ بەبێ هۆکار ئەو کەسە منافقە لێی بترسن با نوێژەکان ترش ئامادە بێت با خێرشکا با بڕا بۆ حەجش واللهی ئەوەی بە ئەنقەز نەیە بۆ نوێژی جەماعەت منافقە یاخۆ صفاتی نیفاقیە لە خۆی بترسێت فەرمووی ولو تعلمون ما فيهما لأتيتهما ولو حبوا على الركب دەفەرمێ ئەگەر بزان ئەو خەڵکە چ خێر و پاداشتێک هەیە لە نوێژی جەماعەت بە تایبەت نوێژی عیشا و بەیانی پێغەمبەری خوا صلی الله فەرمێ هەر کەسێ نوێژی عیشا بە جەماعەت بکە فكأنما قام نصف الليل وەکەوە نیوەی ئەو شەوە شەو نوێژی کردبێت وە هەر کەسێ نوێژی بەیانیان بە جەماعەت بکا ئامادە بێ لە مزگەوت وەکۆ وایە ئەو شەوە بە کاملی تۆ شەو نوێژت کردبێت پاداشتەکەی ئەوەنە گەورەیە. دەفەرمێ ئەگەر ئەو خەڵکەی کەوا متخلفن نایەن بۆ نوێژی جەماعەت بزانن ئەو دوو نوێژە چەنێ گەورەیە لآتیتهما یان لآتوه ولو حبوا ئەوە بە گاڵگاڵکی ئەهاتن بۆی نەک بە پێ بەڵکو لەبەر ئەو ئەجر و پاداشتە لە دەستی نەدات. دەفەرمێ وإن الصف الأول على مثل صف الملائكة صفی یەکەم خێری زیاترە لە صفی دووەم. بۆیە دایما لێرەش استیفادەیە بکەین خەڵکێکەیە نیو سەعات پێش بانگ دێت چارێکی پێش بانگ ئەچێ لێو دانشێت ئەچێ لێو دانشێت ئێ بۆ نایتە صفی یەکەم و برا بۆ لە دەست خۆت تێدەیت دەفەرمێ صلی اللە علیه وسلم، ئەگەر بزانن پاداشتی سەفی یەکەم چییە ئەوە قورعەی بۆکەن تیروپشکی بۆکەن بەڵام بەداخەوە زۆرێک لە خەڵکی نازانێت دێ لەبان و قەنەفەیە دانیشتووە و لەبان کورسی لە دوا و قامەتەکرێ خۆشی تاخیرەکە ئاوە خواتەوە نازانم چی و هەتا سەفی یەکەمی لە دەستە چی و جاتێتە سەفی دووەم و سێم ئەمە بەڕاستی ئەمە هەڵەیە ئەمە جەهل و نەفامیە وا لە ئینسانەکە ئەو هەموو پاداشتە لە دەست خۆی بدات. دەفەرمێ وإن صلاة الرجل مع الرجل أزكى من صلاته وحده. دوو کەس لە جەماعەت بن خێری زیاترە لەوەی یەک کەس بە تەنیا بیکات. وصلاته مع الرجلين أزكى من صلاته مع الرجل. سێ کەس بەیەکەوە جەماعەت کەن خێری زیاترە لەوەی کەوا دوو کەسێکە. کەواتە بەپێی عەدەد و ژمارەکانە. چەنێ ژمارە زۆر بێ ئەونە پاداشتت زۆرترە چەنێ جەماعەت کەم بێ ئەونە پاداشتت کەمترە یعنی ئێستا لە فەرموودەیەکا فەرمێ صلاة الجماعة صلاة الجماعة أفضل من صلاة الفذ نوێژی جەماعەت بە کۆمەڵ خێرتر و باشترە لەو کەسەی کەوا نوێژ بە تەنها کات نایە بۆ جەماعەت بە چەند بسبع وعشرین درجة 27 قات خێری زیاترە. لە ڕوایەتێکا فەرمێ بخمس وعشرین درجە. هەندێ لە زانایان ئەفەرموون ئەوەی بیست و پێنجەکەیە بۆ کێیە؟ ئەوەی کەوا جەماعەتەکەی کەمترە. ئەو مزگەوتەی کەوا جەماعەتەکەی زۆرترە ئەو 27 قاتی بۆ نووسرێت. 27 قاتی بۆ نووسرێت. بەڕاستی ئەمش بەخششی خوایە بەداخەوە مسلمانان زۆر بێ ئاگان لێ نایەن. یعنی سە بۆ نمونە مزگەوتی وەکە مزگەوتە. ئەو هەموو ماڵە هەیە لە دەور و پشتی چەند کەس دێ بۆ نوێژی جەماعەت؟ ئەتوانی بیژمێری 50 نەفەر 60 نەفەر ئەو هەموو پیاوە لە چۆن نایەن بۆ نایەن ڕەنگە هەندێکی عزریە بێ نەخۆش بێ ڕەنگە هەندێکی لە دەرەوە بێ مشکلە نییە بەڵام زۆرینەی عزریەیە ناوەڵی عزری نییە ئەوە لە خۆی بترسێ نیفاقی هەیە ئەوە نیفاقی هەیە ئیتر خۆی بەچی ئەزانێ با بزانێت. وقال. صلی اللە علیە وسلم ڕۆژێکیان لە مینا لە مزگەوتی خەیف نوێژی جەماعەتی کرد پێغەمبەری خوا صلی اللە لە مەوسمی حەج کە سەلامی دایەوە دوو کەسی بینی لە سوچی مزگەوتەکە دانیشتوون نوێژیان نەکرد بە جەماعەت. پێغەمبەری خوا صلی اللە فەرمی بڕۆن بۆم بانگ کەن بزانم بۆ نایەن. کاتێ چوونە شوێنی وتیان پێغەمبەری خوا صلی اللە بانتان ئەکەن. ئەم دوانە ترسان هاوردیان هەموو گیانیان لە لەرزی. وتی بۆ نوێژ ناکەن؟ بۆچی هاتنە بۆ مزگەوت نوێژ ناکەن دانیشتوون؟ وتی وەڵاهی لە ماڵ نوێژمان کرد. لە ماڵ نوێژمان کرد هاتینە ناو مزگەوت سێرمان کرد هێشتا جەماعەت نەبووە. وتمان ئێمە نوێژمان کرد بۆچی نوێژی جەماعەت بکەین؟ بۆ خۆمان لێ دانیشتوین. پێغەمبەری خوا صلی الله فەرمی شتی وا مەکە جارێتر. قال اذا صليتما في رحالكما کە لە ماڵ نوێژتان کرد لە شوێنێک نوێژتان کرد دوای هاتن بۆ مزگەوت هێشتا جەماعەت نەبووە ثم أتيتما مسجد جماعة فصليا معهم نابێ لەناو مزگەوت دابنیشی بڵێ وەڵا من نوێژم کردو دەبێ بێیتە ناو جەماعەت بۆ چونکە خەڵکێکەی گومان خراپت پێ بات. بۆیە وەرە ناو نوێژی جەماعەت نوێژکە لەگەڵ موسڵمانان. ئەی ئەوەی وا کردوتە ئەوا بێتە پاداش بۆت بۆ نافیلە بێتە سوننەت بۆت ئەجر لەسەر ئەوە وەرگرتووە ئینشاءڵڵا. بۆیە نوێژە جەماعەتەکەت بکە. فەرمی فإنها لكم نافلە ئەوەی کردوتانە بۆ بە نافیلە بۆتان خێرێکە زیادەیەکە بۆ خۆتان کردوتانە. بۆیە درێغی مەکە کاتێک هاتنە ناو مزگەوت دامەنشە با نوێژت کرد بێت لە شوێنتر یان لە ماڵ کردبێت. ئەمەش ئیستیفادەی لێکەین. جار وایە بۆ نمونە تۆ وا خەیاڵەکەی نوێژی جەماعەت تەواو بووە لە ماڵ نوێژەکەی دوایەکەویتە ڕێ دیتە تەک مزگەوت تا سێرەکەی نوێژی جەماعەت نەکراوە یان دیتە ناو مزگەوتە چی بکەین ئەڵێ وەرە ناو نوێژی جەماعەت ئەوە ئینشاڵڵا و خێرت بۆ نووسراوە و نافیلەیەکە و زیادەیەکە لە دەست خۆتی مەدا. ئەمێنێتەوە سەر ئیمامەتی ئەحکامی ئیمامەتی و ئینشاڵڵا هەڵەگرین بۆ هەفتەی داهاتوو تا ئێرە بەس بێ والحمد لله والصلاة والسلام على رسول الله وبارك الله فيكم.